باشە. تۆش تاقیکەرەوە دەست و دەمی پێوە خۆی. لە تێکم بەرێ. نا نا لە تێنا هەمووی بخۆ. نا نا زۆرە ئەوە. فەرموو. ئەمە خۆ سوورە کردووەتەوە؟ خۆم سوورم کردووەتەوە. جلی کوردی لەبەر کردووە خواردنی کوردیشتان داناوە. بەڵێ. کامیان خۆ دروستێ کردووە؟ ئەکید شفتەکەیان هی خۆمە. باشە. تۆش تاقیکەرەوە دەست و دەمی پێوە خۆی. لە تێکم بەرێ. نا نا لە تێنا هەمووی بخۆ. نا نا زۆرە ئەوە. فەرموو. ئەمە خۆ سوورە کردووەتەوە؟ خۆم سوورم کردووەتەوە. تامی خۆشە کەی سوورە کردەوەمە؟ بەیانی کە هەستام پێشوی بم بۆ ئێرە ئینجا حازرم کرد و هاتم بۆ ئێرە. بۆنی چەوری لێ نایە؟ نا نا خەمە نەبێ. لە کوێ فێر بووی ئەمە؟ لە دایکمەوە فێر بووم. و دەزانی کچ عادەتەن لەگەڵ دایکیا هەڵسوکەوتەکا و شت فێرە بێ. دایکم فێرم چی چی دروست ئەکەی بۆ ناو خواردنانی کە ئەیزانی چییە؟ ڕاستەکەی خواردنی زۆر نازانم برنج و شلە زانم شفتە زانم تا هێلکە و ڕۆنیش. ئەی سەر و پێ؟ نا نا من هەر نایخۆم هەتا دروستی کەم. ئەی گە شوو کرد و حەزی لە سەر و پێ بوو مێردەکەو؟ بە سەفەری یعنی ئەیکڕین لە دەرەوە. یعنی هەر لەوە شا بێ بیکڕێ لە دەرەوە. ئەخیر نازانم دروستی کەم. باشە تا چەندێک گرنگە کچان بزان خواردن دروست بکەن؟ وەڵی تا ئەو ڕادەیە گرنگە ئیتر ها پەکە نەکەوێت لە هیچ شوێنێک من نەبتوانی خۆت خواردنێ حازر بکەی بۆ خۆ بەڵام هەتا شت زیاتر بزانی ئەکید باشترە بەڵام من بەهۆی ئەوەی کە داوام هەیە خوێندکارم و ئیشی دەرەواکەم تۆزێ ئەو مەجالم نییە ڕاستەکەی بۆ ئی خواردن دروست بکەم. دەساوە خۆشە؟ ئێستا خۆ تاقی کردەوە زانی کە دەساوم خۆشە. وەڵا ئەمەیان خۆش بوو ئەی بۆ برنج و شلە چۆنە؟ بۆ برنج و شلەش خۆشە هەروکو ئەمەیە. هەروکو هەروکو. خۆ زیاتر چییە خۆی حەزت لە چییە؟ وەڵای هەر عادەتەن ڕۆژانە برنج و شلە هەر خواردنە کوردەوارەکان زیاترە خۆم. هەرەوانە. بەڵێ. ئەی فاست فود ئەوانە بەکار نایەنی؟ با تا ڕادەیەک ئەی خۆین هەمومان بەڵام ئەوەی زیاتر کە بیخۆم خواردنی کوردەواریە.